کورتە ڕاپۆرتێکی شیکاری دەربارەی قەزای سۆران. ناوی سۆران لە دەوڵەتی میرنشینی سۆرانەوە هاتووە کە لە ساڵەکانی 1830 میر محەممەد وەک دەوڵەتی کوردی حوکمی کردووە و پایتەختەکەشی لە ڕواندز بووە. ناوچەکە لە ڕووی مێژوویەوە ئەهمیەتی تایبەتی خۆی هەیە و خەڵکانی ئەم ناوچەیە ئایینپەروەر و نیشتیمانپەروەرن. هەروەها دروستبوونی قەزای سۆران وەک یەکەی کارگێڕی دەگەڕێتەوە بۆ ساڵی 1980 و دوای ڕاگواستنی گوندەکانی دەوروبەر لەلایەن ڕژێمی بەعس ناوچەکە ئاوەدان کرایەوە. ڕژێم بە مەبەستی مۆڵگەی سەربازی دژی کوردی بەکارهێناوە کە ئێستاش پاشماوەی سەربازی لێ دەدۆزرێتەوە. ماوەی 10 ساڵی ئەو قەزایە تا دوای ڕاپەڕین تێپەڕی نەدەکرد لە 5000 کەس، بەڵام لەو 20 ساڵەی ئاوەدانی هەرێم و ئازادی ڕاپەڕینی 1991 ئێستا گەیشتووەتە 125,000 کەس کە دەوڵەتی کوردی لەسەر ئەو مۆڵگە سەربازییە و پاشماوە تەقەمەنییە ژیانی لێ دروست کرد و بایەخی بەڕوەک دا لە شوێنی تەقینەوەکان. هەروەها لە لایەکی ترەوە پێکهاتەی قەزای سۆران فرە کەلتوورە و لە هەموو ناوچەکانی کوردستان بەهۆی شوێنی جوگرافی و ئاو و هەوا و شوێنی ستراتیژی بازرگانی خەڵکی ڕووی تێدەکەن و بە مەبەستی حەوانەوە لێی نیشتەجێ دەبن، هەر بەم هۆیەشەوە بەردەوام لە فراوانبووندایە. لەو قەزایەدا هەردوو ئایینی ئیسلام و مەسیحیەتی لێیە بەشدارن لە پێشوەچوونی قەزای سۆران و وڵاتدا، لە بەشی ئیسلامەکاندا مزگەوتی زۆر هەن و لەناو مەسیحیەکانیشدا کڵێسایەکی گەورەی لێیە. شوێنی جوگرافی قەزای سۆران، سەنتەری قەزا لە پانتاییەکی ڕووتەختی و بانەکاندا پێکهاتووە، دەکەوێتە باکووری ڕۆژهەڵاتی هەولێری پایەتەخت و تەنها 120 کیلۆمەتر لە پایەتەختەوە دوورە. هەروەها دەکەوێتە نێوان چێوە بەرزەکانی کۆڕەک لە ڕۆژهەڵات و گۆرەڕەز و حەسەن بەگ لە باکوور و برادۆست لە ڕۆژئاوا و لە باشووریش چێوی هەندرێنە. ڕێگای گشتی هامڵتۆن لە هەولێرەوە بۆ حاجی ئۆمەران کە لە ساڵانی 1928 تا 1930 لەلایەن ئەندازیار هامڵتۆن درێژکرایەوە و قەزای سۆران لەت دەکات. قەزای سۆران ئاو و هەوایەکی شێدار و زستانان دابارینی باران و هاوینان گەرمی شێداری هەیە، واتە هەر چوار وەرزی ساڵ دەبینێت. ئاستی بارینی بەفر لەو ناوچەیە لە زستانان مامناوەندییە و وەرزی بەهاریش باراناوییە و سرووشتیش سەوزە. ڕووبەری قەزای سۆران دوو ڕووباری گەورەی پێدا ڕەت دەبێ و دەڕژێنە زێی بچووک، ڕووباری شێخی باڵەکان لە وڵاتی ئێران و کوێستانەکانی باڵەکایەتی لە قەزای چۆمان هەڵدەقوڵێن و بە سنووری قەزای سۆراندا تێدەپەڕێ و دەڕژێتە زێی بچووک. هەروەها ڕووباری برادۆست کە لە کوێستانەکانی برادۆست و خاکی تورکیا هەڵدەقوڵێ، ئەویش بە هەمان شێوە لە سنووری شارەدێی سیدەکان و دیانان دەچێتەوە زێی بچووک. هەردوو ڕووبار لە دواڕۆژ سوودبەخش دەبن بۆ بەنداوی بێخمە. ڕووبەری گشتی قەزای سۆران 809,616 دۆنمە کە 737,544 دۆنم بە کەڵکی داچاندن و کشتوکاڵی دێت، ئەوەی تریش نیشتەجێ و شاخاوییە. ئەو بەروبوومە خۆڕسکیانەی لە ناوچەکە دەڕوێن و سوودبەخشن، قەزوان، بەڕوو، بڵاڵوک، کرۆسک، گێوژ، ڕێواز، کوارگ. هەروەها دارمازی بەرەکەی وەک بەروبوومە چڵوەکەشی کە بە گەڵایەکی دەکوترێ بۆ ئاژەڵ سوودی لێ دەبینین. بەڵام ئەو ڕووەکەی کە زۆر بە شێوەی کشتوکاڵی بەرهەم دێت بریتییە لە دانەوێڵە بە تێکڕایی و دارگوێز و سپیندار و سێو و هەرمێ و هەڵووچە و هەنار و هەنجیر و ترێ و چەندین سەوزەی تریش. ئەو ئاژەڵانەی کە کێوین و لە ناوچە شاخاوییەکاندا هەن، گورگ و ورچ و کەمتیار و کوڕەبەش و سیخوڕ و سمۆرە و مار و پشیلەی کێوی و سەگاوی ئاوی و ماسی و بزنی کێوی و بەرازیلەیە، بەڵام ئەو ئاژەڵانەی بەخێو دەکرێن بریتین لە مانگا و بزن و مەڕ و سەگ و گوێدرێژ و ئەسپ و ئێستر و پەلەوەر بە گشتی لێیە. هەروەها لە ڕووی گەشت و گوزارییەوە قەزای سۆران بەناوبانگە و بە هەوارگەکانی جوندیان و بێخاڵ و تاڤگەی گەلی عەلی بەگ کە لەسەر دراوی عێراقی فیدرالیشدا چێشتراوە بەناوبانگن. هەروەها هەوارگەکانی بناری حەسەن بەگ و بەرمەسارد و بێرۆیان و چەندین شوێنی تر ساڵانە بە هەزاران گەشتیار ڕووی تێدەکات لە ناوەڕاستی عێراق و زۆر لە وڵاتانی دراوسێش، ئەمەش زیاتر بە هۆی دڵڕفێنی ئەو هاوینە هەوارانەیە. سنوورەکانی قەزای سۆران لە باکوورەوە بەندە بە وڵاتی تورکیا و قەزای مێرگەسۆر، لە ڕۆژهەڵاتەوە هاوسنوورە لەگەڵ قەزای چۆمان، لە باشووریشەوە لەگەڵ قەزای ڕواندز و پشدەر بەندە، بەڵام لە خۆرئاواوە لەگەڵ قەزای شەقڵاوە پێکەوە بەندن. هەروەها لە ڕووی کارگێڕییەوە قەزای سۆران هەرسێ ناحیەی سیدەکان و دیانان و. و خەلیفانی هەیە، تێکرای زیاتر لە 400 گوند لەخۆ دەگرێت و 175 هەزار کەسیش دابەش بوونە بەسەر ئەو گوندانەدا. سەنتەری قەزای سۆران 36 گەڕەکە. هەروەها لە ڕووی ڕۆشنبیریەوە ئاستی ڕۆشنبیری لەو شارەدا بەرزە و ژمارەیەکی زۆری ڕۆژنامەنووس و نووسەر و هونەرمەندی لێیە، ڕۆژانە چالاکی هونەری و ڕۆشنبیری لێ ئەنجام دەدرێت. لە سەنتەری قەزا قوتابخانەی مۆدێرن و گەورە هەن کە نزیکەی 50,000 قوتابی لە پۆلی یەکی سەرەتایی تاکوو دوانزەی بنەڕەتی لەخۆ دەگرێت. باخچەی ساوایانیش هەیە و منداڵە چاوگەشەکانی لێ پەروەردە دەکرێت. قەزای سۆران ناوچەیەکی دڵڕفێن و دڵگرە لە هەموو ڕوویەکەوە، بازار و کوچکە و کۆڵانەکانیشی پاکن و هاوڵاتیان هەماهەنگن، واتە هاوڵاتیان بەشێکی گرنگن لە بەرەوپێشچوونی وڵات و ئاستی زانستی و ڕۆشنبیری ئاوەدانی و چارەسەری کێشە و گرفتەکان. هەروەها لە ڕووی بژێوی ژیانەوە، وێڕای ژمارەیەکی زۆری ناوچەکە فەرمانبەری حکومەتن، بەشێکی زۆریش بە بازرگانی سەرقاڵن. چونکە ناوچەکە دەکەوێتە سێگۆشەیەکی گرنگی هەرسێ وڵاتی تورکیا و ئێران و کوردستان و عێراقی فیدڕال. لەو ناوچەیەدا بازاڕی گشتی لێیە و ڕۆژانە ئاڵوگۆڕی بازرگانی زۆری لێ ڕوودەدات و بەهۆی جەنجاڵی و سەردانی خەڵکێکی زۆر بۆ بازاڕەکانی سەنتەری قەزای سۆران کڕین و فرۆشتن زۆری لێ بەدی دەکرێت. ئەو کەلوپەلانەی لەو بازاڕەدا مامەڵەی پێ دەکرێت بریتین لە جلوبەرگ و پێداویستی ماڵ و کەلوپەلی ڕۆژانە و خواردن و ئۆتۆمبێل و زۆر شتی تر. بەهۆی بچوکی ناوچەکە و کەمی مێژووی ئاوەدانی ئەو ناوچەیە کارگەی گەورەی نییە و ئەو کارگانەی لە ناوچەکەدا هەن بچوکن و بەرهەمی کەمن.